پرزن لەمێک دوو ڕۆژە چەند شتێکی جیاجیا لە ئەمریکا ڕوویداوە یەکێکیان ئەوە ئەمریکا بەردەوام سزای نوێ دەخاتە سەر ئێران بابەتێکی دیکە تەقە ڕووداوی تەقەکردن هەبوو دوێنێکە بەداخەوە چەند ڕۆژنامەنووسێکیان دەستدا و هەروەها بەردەوام خۆپیشاندانە دژی بڕیارەکانی ترەمپ کە ڕێگری لە هەم خەڵکی مەکسیک و هەم چەندین وڵاتی دیکە دەکا بۆ ئەوەی کە وەکو پەنابەر ڕووبکەن ئەو وڵاتە یان بە کەسوکاریان شاد بنەوە ئێستا بە شێوەیەکی ڕاستەوخۆ زانیاری لە پەیامنێرمان گۆران شاخەوان وەردەگرم کە واشنگتنەوە لە واشنگتنەوە لەگەڵمانە گۆران سڵاوت لێبێ زانیاری نوێمان بدێ سەبارەت بەتایبەت بڕیارەکانی ئەمریکا سەبارەت بە ئێران و هەروەها ئەو ڕووداوەی کە دوێنێ ڕوویدا بۆچی ڕۆژنامەنووسان ئەمجارە لە ئەمریکا کرانە ئامانج ئومێدم کاتەش بە تەوان کۆمەڵێک دۆستێت باسکردن من مەبەستمە سەرەتا لەوەی کە بابەتی گەرمە ڕووداوی تەقەکردنەکەی ویلایەتی ماریلاندە کە دوێنێ لە ئەمریکا ڕوویدا تێیدا پێنج ڕۆژنامەنووس جیانیان لەدەستداوە دوو کەسیشیان بریندار بوونەوەی کە پۆلیسی ماریلاند لێدوانی فەرمی بۆ ڕاگەیاندنەکاندا باسان لەوە کرد کە ئەمە ڕووداوەکە پەیوەندی بە ڕووداوێکی تیرۆریستی نییە بەڵکو ئەمە پەیوەندی بە ناوخۆی وڵاتەکەەوە هەیە بەڵام ئەوەی کە باس نەکراوە من مەبەستما لێرە بیخەمە ڕوو بە پێی زانیاریەکان کەمە بە شێوەیەکی فەرمی بڵاو نەکراوەتەوە بەڵام لە بەشێکی زۆری لە تۆڕە کۆمەڵایەتیەکان و هەروەها ڕۆژنامەکان باسییان کردو ئەوەیە کە ئەم ڕووداوی کە ڕوویداوە ئەو کەسەی کە تەقەکەرەکەیە کە ئێستا دەستگیرکراوە ئەمە پەیوەندیەکی لە مێژینەی هەیە لەگەڵ ئەم ڕۆژنامەیە ڕۆژنامەی کاپیتال کە لە ماریلاندا دیارە پێشووتر ئەمە لە 2020 لە ساڵی 2011م پێشە لە نێوان ئەم دوانەوە هەبووە واتا ڕۆژنامەکە پێشووتر هەواڵێکی لەسەر ئەم کەسە بڵاو کردوتەوە کە گوایە دەستدرێژی کردوتە سەر ئافرەتێک و ئافرەتەکە سکاڵای لەسەر کردووەم چەندین جار ئەم دۆسیەیە لە نێو دادگا جوڵاوە بەڵام ئەم کەسەی کە تەقەکەرەکەیە لە دادگا دۆڕاندوێتی بۆیە وا هەستی کردووە وەکو ئەو خۆی باسی کردووە هەستی کردووە کە لە نێو کۆمەڵگەدا بەتایبەت لەو شارێکەتەیدا دەژی تووشیەوە بووە خەڵک با چاوێکی تر سەیری دەکەن بۆیە ڕخێکی هەڵگرتو بەرامبەر ئەم ڕۆژنامەیە بۆیە لە بپی هەندێک سەرچاو دەباس لەوە دەکرێت چەند کەسی دەستگی کراون ئەو کەسانە چێن کە دەستگی کراون بۆچی دەستگی کراون ئایا خۆپیشاندان ڕێگە پێدراو نیە لە ئەمریکا وا خەڵکی لەسەر دەستگیر دەکرێت ئەوەی لە بەردەمان لەگەڵ لەگەڵ بڕیارەکەی دۆنالد ترامپ بەتایبەت بۆ پەنابەران خەڵکێکی زۆر بەتایبەت ئافرەتان و لێرە ڕێکخراوی ڕێپێوانی ئافرەتان هەیە خۆپیشاندانیان کردووە بۆ بەردەم ئەنجومەنی پیرانی ئەمریکا بەڵام دیارە بەپێی ئەو هەواڵانەی کە بڵاوکراونەتەوە ئەمانە مۆڵەتی یاساییان نەبووە بۆیە دەستگیرکراون نزیکەی 500 ئافرەت و پیاویش لە نێویاندا دەستگیرکراون چونکەوان دژی بڕیارەکەی دۆنالد ترامپ خۆپیشاندانیان کردو بەتایبەت ئێستا لەسەر سنووری نێوان مەکسیک و هەروەها ئەمریکا خەڵک ئەو خەڵکانی کە بەنایاسایی دێنە نێو ئەمریکا ڕێگەیان پێنادرێت بۆیە دۆنالد ترامپ لەو بڕیارەی کە داویەتی ئەوەیە کە سزای ئەم کەسانەتدا سزاکەش ئەمەیە کە ئەو خەڵکەی دێ لەوێ دایک و باوکەکان ئەگەڕێنێت تەوانەی کە منداڵیان پێ منداڵەکانیان لێ وەردەگرێت لەوێ لەسەر سنوور شوێن کراوەتەوە بۆ مانەوەی منداڵەکانیان بۆیە وەکو باس دەکرێت بە بژێرەی و هەواڵانە و خەڵکێک کە خۆپیشاندانیش دەکات دژی ئەوەن کە ئەو شوێنەی کە بۆ منداڵەکان دابینکراوە شوێنێکی زۆر خراپە تەنان هەندێک باس لەوەکەن وەکو ئاژەڵ مامەڵە لەگەڵ منداڵەکان دەکرێت لە چوار دەوری چوار دیوار یاخود تێلبەند کراون ناتوانن بە ئازادی بژین بۆیە جیاکردنەوەی دایک و باوک لە منداڵەکانیان ئەمانە کاریگەریەکی زۆری کردوتە سەر ئەمە بۆیە ئەم خەڵکە خۆپیشاندانی کردووە ئەوەی کە دەستگیرکراوە کەش مۆڵەتی فەرمیان نێ بۆیە ئەو خەڵکەتاوە ئێستا دەستگیر کراوە پرسی دیکە ئەگەر باسی بابەتی سزای ئەمریکا لەسەر ئێران چیە ئەگەر کۆمیتێکت هەبێت لەسەری ئەگەر نەوانەیە کاتەکەمان تەواو بێ بەڵێ بەڵێ شارەکانی ئەمریکا بۆ سەر ئێران ڕۆژ بەڕۆژ لە زیادبووندا ئێستاش ئاژانسی ڕۆیتەرز لە سەرزاری وەزارەتی دەرەوەی ئەمریکا بڵاوی کردوتەوە کە ئەمریکا لە هەوڵی جدیدایە بۆ ئەوەی بتوانێت جەنگی ئابووری پسەپێنێ بەسەر ئێراندا بەتایبەت کڕیارانی نەوتی ئێران هەر یەک لە عێراق لە تورکیا هیندستان چین ئەوانە ڕازی بکا بۆ هیچی تر نەوت لە ئێران نەکڕن بۆی بتوانێت سزای زیاتر بەسەر ئێراندا بسەپێنێت بتوانێت لە ڕێگای جەنگی ئابووریەوە چۆک بە ئێران دابدات و هەروەها لێرە سیاسیەکان و شرۆڤەکارانی سیاسی و ئەوانەی کە لە سیاسەتی نزیکن لە بڕیار نزیکن باسەوە دەکەن کە پێویستە ئەمریکا پشتگیری لە خەڵکی خۆپیشاندەرانی ئێران بکا و پشتیان بگری بۆ ئەوەی بتواندرێت بەرگێکی دیکە بخەنە بەر سیاسەتی ئێران.